گەرماکەی هێناوە و هاوڵاتیان بە دوای پێڵاوێکی فێنکە ئەگەڕێن، ئەگەر بێت و پێڵاوەکە و عادی بێت و مادەی نایلۆنی زۆر تیا بێت ئەوەی تر عەسەبیت ئەکات و شەڕێکەکەی لە بازاڕ. بۆیە ئێستا باوی ئەم جۆرە کڵاشانە هاتووە کە کڵاشی مۆدێرنە، بنەکەی وەکو پێڵاوە، سەرەکەشی کڵاشە و چنراوە ئەنواع مۆدێلاتی لێیە جا ئەوەی کە هەیە ئەمە دەستکردی کوردی خۆمانە لە سلێمانی دروست ئەکرێ و لە ڕۆژهەڵاتیش دروست ئەکرێ لێرە وەسا زایری لێیە ساڵانێکە سەرقاڵی کاری کڵاشە وەسا زایر چۆنی فەرمیتە ئێرە باشە کڵاشی سوور ئەرێ ئەمە شی کڕێ توام ئەمەم پێ بڵێ ئەمە ئەمە شی کڕێ وڵی ئەمە قاتی تایبەتی خۆی هەیە بڵێن سا و شاڵانەی کە هاتوون ئەنواع ڕەنگی هەیە بڵێ سەرفیاتی زۆر نییە بەڵام هەر دروست دەکرێەوە بۆ جوانی یان بۆ ناو مەعرەز ئەگە فرۆشتنی تۆزێک کەمە بە زۆری تایبەتەکەی ڕەش فرۆشتنی زیاترە ڕەشەکارەڵا زۆری ئینی لەسەرە بڵێن داواکاری. ئەی ئەمانەی تر ئەم ئەلوانانەی کە هەیە و بە بنی پێڵاوە و لەم لاوە ئەمە بنی کالیسکێ چەرچۆمانی پێوەیە. بەڵێ. ئەمە چیە مایان؟ ئەوەشیان هەر ئەوە دەستکردی خۆمانە. ئەوە. بەڵێ ئەوە دەستکردی خۆمانە ئەمە دەستکردی خۆمانە ئەمانە ئەمانەشمان هەیە کە زۆرترین داواکاری کە لەسەرە ئا ئەم چوار ڕەنگەیە. کامە؟ ئا ئەمانە. ئەم ڕەشە و ڕەساسی و. ئەم ڕەساسی ئەمە چکم ناوەکەشی نەرمە و ژێرەکەشی نەرمە و خۆش ئەوەستێ بۆ قاز مەتاتیە یانی قاز عەزێت نادا تایبەت بۆ گەنج و بۆ بەتەمەنیش قاز عەزێت نا زۆر فێنکە بەڵام ئێمە گۆڕانکاری تیاگەین ناوکەفێکمان هەیە لە سە تا سە لۆکەیە وەکو هەدیە بۆی کەپسەکەین بۆی دانین و کە کەپسمان کرد ئەتوانێت بەبێ گۆرەویش لێ پێیکا بەڵام ئەم چوار ڕەنگە زیاتر ئەم چوار ڕەنگە سەرفیاتی زیاتر لەسەرە. واتە سە بۆ مۆدێلات بەکارێ دەمانە. ئارەوەڵا زۆر لە زۆر کەس گەنج بە زۆری بە تایبەتی گەنج زۆر لە پێیەکە یعنی جاری وایە گەنج وایە هەرسێ ڕەنگەیە بە. ئەرزانە ئەمە نرخی چۆنە؟ نرخەکەی دوانزە هەزارە. دوانزە هەزار؟ بەڵێ ئەڵا نێ تەقەڵ هیچی ناوێ بیکە غەسالەو بیشۆرە. باشە ئەمە هەمووی تەقەڵ بە تەقەڵی بەدەست دووراوە و بە 12 هەزار دینار؟ ئارەوەڵا. ئەی جا خۆ لای مزگەوتی گەورە کە ڕاست کرا بای پانزەیە عادیشە. وەڵا ئەمە چنینیشە و هەر هەموو شتی بەدەستە. یانی هین نیە بڵێ مەعمەل نیە هەر هەمووی دەستە و زۆر زۆر کەپسەکەشی بەقەوەتە و ئیسفادەشی لێ ئەکرێ و زۆر فێنکە. باشە ئێستا خۆ ئەمە مۆدێلاتی ئەو کالانەیە کە ئێستا لە بازاڕەکانا هەیە بەڵێ. بەڵام سەرەوەی کڵاشە. بەڵێ. خۆشە لە پێکردنی بەڵێ بەڵێ. کوالێتی چۆنە؟ وەڵایی تەقریبەن دەوری دوو ساڵ بێ دروستی ئەکەم یانی لە خوا بەزیا بێ دووبارە بۆتەوە سێبارە بۆتەوە مشتەریەکە کە هاتۆتەوە بۆی. ئەوانە. بەڵێ. ئەی ئەمانی سەرەوە چین ئەمانەی تر؟ ئەمانەش هەیە قوماشەکەی ئەڵمانییە بەڵام ئەوە کامل هەمووی دەستکردی خۆمانە یانی ناوەکەی بە لۆکە دانێین قاز بۆنی تیا ناکا. ئەمە بۆ زستان ئەبن؟ نا وەڵا بابەتی بەس فێنکییە. بەس بابەتی فێنکییە. بەڵێ تا مانگی نۆ لە پێ ئەکرێ. باشە من ئەگەر بنێکی باشی کوالێتیم هەبێ هی پێڵاوێک ئەتوانم بێنم بۆ ئێرە و بڵێم ئەو بنەم سەرەوەی هەڵگرە و بۆم کە بە کڵاش؟ بەڵێ بەڵێ هەیە ژێری سکێچەری هێناوە توێتی لەم سەرە کڵاشە بۆ فێنکی بۆ ئیشمە یان بۆ جوانی یان بۆ دەرەوە یان بۆ سیارە لێخوڕین بۆ شتانە تۆزێ گەرم نەبێ ژێرەکەی هێناوە سکێچەری ئەسلی ئەو سەرم بۆ داکتەوە. چەند ڕەنگتان هەیە لێرە؟ ئەو ڕەنگەی کە زۆر سەرفیاتی لەسەر بێ ئەم نەوعە ئەم سپیەکەم سپی ڕەش ئەم گوێزی پێڵێن قاوەیی ئەم ڕەساسیە یانی زۆر زۆر داواکاری ئەمە زیاتر لەسەرە. وەڵای ئەو سەوزە جوانە وەستا. ئەمە پیرۆزەی یا سەوزە ئەمە چیە؟ وەڵای ئەوە کەمتر سەر بەبێ. کەمتر سەر بێ بەس ڕەنگێکی ناسک و جوانە. وەکو بۆ ناو مەعرەزەکەی تۆزێ دیکۆرێکی دەداتێ. زۆری پێ ناچێ بۆ نمونە چنینی پێڵاوێکی ئاوا و ژێر لێیان ئەمە چەنێکی پێ چێ بۆ جووتە پێڵاوی ئاوا؟ وەڵاهی زەلام کەوتوو هەیە زۆر ئازایە ئێستا لەوانەیە. سە خۆ بە چەنێکی شتێکی وا؟ وەڵاهی ئەوە من نەمکردەوە خۆ بەڵام دروستکردنەکەی ئێمە تەقریبەن لەوانەیە سێ وەستا ئیشی تیا بکە لەوانەیە پێنج دروست کەین تا ئێوارە. یانی ڕۆژێکی کامل. بەڵێ ڕۆژی کامل پێنج بەس ئیشیکە نەکەین پێنج دروست کەین چنینەکە نا ژێر تێکردنەوەکەی لەسەر قاڵب ڕاکێشانەکەی. ئەی بۆ چنینەکەی؟ بۆ چنینەکەی وەڵای ئەوە ئیشی ئافرەتە. ئیشی ئافرەتە؟ ئەوە ئیشی ئافرەتە. جاران ئەم کڵاشانە پیاو دروستی ناکرد؟ پیاو ئەزانی چۆنە پیاو بەشی ژێرەوەی دروست دەکا. ئەی سەرەوەی؟ شیرازە لە شیرازەکەوە زۆربەی زۆری ئیشی ئافرەتە. ئەی کڵاشی هەورامی زۆربەی زۆری ئیشی ئافرەتە ئەی سەر. خۆیان لە کوێ شاردووەتەوە ئەو جەماعەتەی کە سەرەوە وەڵای بە زۆری ئەو دیوە. ئەو دیوە. هەورامانی ئەو دیو.